بايكۆتی موقتەدا سەدر لە پرۆسەی سیاسی عێراق. موقتەدا سەدر جارێکی دیکە دووپاتی کردەوە بەشداری لە هەڵبژاردننی پەرلەمانی عێراق ناکات کە بڕیارە مانگی تشرینی دووەمی ئەم ساڵ ئەنجام بدرێت. ئەمڕۆ هەینی 4 تەمووز سەدر لە بەیاننامەیەکدا پێداگری لەسەر هەڵوێستی پێشووی کردەوە و ڕایگەیاند تاکو میلیشیاکان و گروپە چەکدارەکان هەڵنەوەشێنەوە بەشداری پرۆسەی سیاسی ناکات و بایکۆت بەردەوام دەبێت. سەدر لە وەڵامی پرسیاری یەکێک لە لایەنگرەکانیدا ڕایگەیاند با هەمووان ئاگادار بن تاوەکو گەندەڵی بەردەوام بێت لە هیچ هەڵبژاردنێکی شەلولەنگدا بەشداری ناکەم. وتیشی ئەم جۆرە هەڵبژاردنانە هیچ غەمێکی نییە جگە لە بەرژەوەندیە تایفی و حیزبیەکان کە هیچ پەیوەندیەکی نییە بە نەهامەتیەکانی گەلی عێراقەوە. ئاژانسەکانی هەواڵ ئاماژە بۆ ئەوە دەکەن کە چەندین بەرپرسی حیزبی و حکومی لە ماوەکانی ڕابردوودا سەردانی نەجەفیان کردووە بۆ پاشگەزکردنەوەی سەدر و بەشداری هەڵبژاردن، بەڵام تاوەکو ئێستا سەدر پێداگرێ لەسەر هەڵوێستی بایکۆت. شیاوی باسە سەدر لە مانگی حوزەیرانی ساڵی 2022 بڕیاری کشانەوەی لە پرۆسەی سیاسی عێراقدا و فەرمانی بە هەر 73 پەرلەمانتارەکەی تەیاری سەدر کرد دەست لە کار بکێشنەوە.